Chapter ی 8، The Schrödinger Equation in Three Dimensions and the Hydrogen Atom. لەم chapter ەدا تقریبا quantum mechanic بە شێوازی wave quantum mechanic کۆتایی پێهێنین. لە chapter ەکانی دواتریەوە matrix quantum mechanic دەست پێکەین، method ەکانە گۆڕێ. بەس ئێستا جارێک ئەمە ئەچین بۆ Schrödinger equation من بۆ three dimension. مۆزوعەکەوە ئەوە ئەو میسالانی کە تا ئێستا حەلمان کردووە هەمووی لە یەک dimension ە، بۆ ئەکەین بە three dimension کە واقعی ترە، بە جیهانی real، بە جیهانی ڕاستەقینەمان نزیکترە. وەکو لە chapter ی پێشووە باسمان کرد، mass ئەگۆڕین بە effective mass، کە ئەمە تۆزە فەرقی هەیە لەگەڵ mass ە. مەسەلەن ئەگەر ئەلکترۆنێک لەناو hydrogen atom ا بێ، ئەو ئەلکترۆنە ڕێک mass ەکەی ئەو لەناو Schrödinger equation ە ڕێک mass ی ئەلکترۆنەکە نییە کاتێکە بە شێوازی free هەتە، ئەو پێڵێن effective mass، چونکە سیستەمەکەی تۆ دووانیە، دوو سیستم، یعنی هەم ناوکەکەت هەیە و هەم ئەلکترۆنێک، ناوکەکەیش خۆی mass ی هەیە، ناتوانین دایبنین mass ەکەی ئەو infinity یە، ئەنی هەردوو سیستەمەکە پێکەوە جوڵاکەن. جا بەخاترەوە لێرە effective mass دێتە کایەوە کە ئێمە بە mu دایەنین. بارحاڵ ئەمە effective mass ی ئەلکترۆنە، ئەنی لە جیاتی Hamiltonian کە ئەمە kinetic energy ەکەیتی، ئەم potential energy ەکەیتی نووسین و کەلەتی psi r کاتێ E psi r. ئەمە Schrödinger equation ە لە three dimension. فەرقەکەی ئەوەیە لەگەڵ ئەوەی پێشووە، پێشوو بە x بوو، ئێرە بە r ە، کە r بریتیە لە three dimension ە، تەبەن ئەمەیە یان ئەمەیە، هۆشواری وایش بینووسین پیش ئەمەیە، یعنی three dimension ە، سێ component ی هەیە. بەڵام مەزانین p x دەکاتە ئەمە، p y دەکاتە ئەمە، p z دەکاتە ئەمە، نێم ئەو operator انە p دووجا، هەر کام لەمانە دووجا یەکەیتەوە، یعنی هەر کام ئا لەمانە دووجا یەکەیتەوە. تەبعەن ئەمە دووجا یەکەیتەوە کاتە minus h دووجا ڕۆندی دوو بە ڕۆندی x دوو، ئەوانە تریش هەر بەو شێوازە، ڕۆندی دوو بە ڕۆندی y دوو، ڕۆندی دوو بە ڕۆندی z دوو. لێرە minus h دووەکە هاوبەش وەرگیراتەتە دەرەوە. ئەمە هێنین لێرە دایەنین و ئەممان دەسەکەوێت کە لێرای بینن باسانی ڕوونە کە ئەکاتە ئەمە. وەکو خاڵێکی سەتایی ئەمە بۆ example ێکی سادە ئەمە حەلکەین، بەڵام وەکو خاڵێکی سەر وەکو assume وای دانین کە V x و y و z دەکرێت لە یەک جیای بکەینەوە، ینی بیکەین بە سێکەرتەوە، x ەکەی و y ەکەی و z ەکەی بەجیا بە شێوازی بەم شێوازە، بە شێوەی summation وا فەرزەکەین، ینی مەرج نییە وابێ، بەس لێرە وا فەرزەکەین. نمونەی ئەزەقی ئەمە harmonic oscillator ی three dimension ە. Harmonic three dimension ە کرێ بەم شێوازە بنووسرێ، ئەمەیە ئەکرێ بەم شێوازە بنووسرێ، یعنی x و component ی x و y و z ەکەی لە یەکتری جیا بکرێتەوە. هەنی ئەمە V یەک x ەکەمانە، ئەمە V دوو y ەکەمانە، ئەمە V دوو z ەکەمانە. لێرە یەکم نووسی، ئەمە دووە، وەکوەکە وەکو ئەمە سێ باشە. بەرحاڵ ئەمە سێ، V یەک، V دوو، V سێ، ئەمەش V یەک، V یەک، V سێ. ئەتوانین psi x و y z یش بە سێ component ی جیاواز بنووسین، u یەک x، v دوو y، w z، w سێ z. یعنی psi x y و z ەکە کە سێ component ی هەیە، component ەکانی لە یەک جیاکەینەوە، component ی x بەجیا، component ی y بەجیا، component ی z بەجیا، و بەم شێوازە کەڕەتی بکەین کە لە chapter ی سێشا عەینی هەمان شتمان هەبوو. تەبعەن ئەمانە کە بێنین لە ناو ئەمە دای بنین، ئەمە و ئەمە و ئەمە، ئێمە ئەەکەین بە سێ دانە هاوکێشەی parallel یەک، کە یەکێکیان تەنها function ێکە لە x، یەکێکیان تەنها function ێکە لە y، یەکیان تەنها function ێکە لە z. یەکەیشمان لێراکەین بە سێ کەرتەوە، چونکە ئی scalar ە توانی بیکەی بە سێ کەرتەوە زۆر بە ئاسانی، هیچ کێشێکیان نییە. ئەوەتە ئی تەقریبا ژمارەیەکە. یەکیشمان نووسیوە بە شێوازی هین E یەک و E دوو E سێ، یعنی کۆی E یەک و E دوو E سێ ئەبم شێوازە ئەمە نووسرێ. یعنی ئەو هاوکێشەمان کرد بە سێ هاوکێشە کە سادەترە حلکردنی. ئەمەیان بە معلوماتی chapter ی سێوە جوابەکەی ئەزانین، ئەمە معلوماتی chapter ی سێوە جوابەکەی ئەزانین، ئەمە معلوماتی chapter ی سێوە جوابەکەی ئەزانین بۆ potential ەکان. ئەگەر potential ەکە بزانین، من لێرە ئەمە potential ێکمان V یەک x پشانەوە V دوو y، potential ێکمان V سێ z ە. مثالێکی زۆر سادە، problem ی یەکی chapter ی هەشت ئەمەیە. وای دانین V یەکی x، یعنی potential ەکەمان، potential ی potential ەکەمان لە ئاراستەی x ە سفرە کاتێک کە x بچووکتر و یەکسانە لە i، infinity یە وەختێک کە x گەورەترە لە i، V دوو y y بچووکتر و یەکسانە لە i، y وەختێکە ئەمە گەورەترە لە، یعنی لە بینی سفر و a یە، ئاوا بڵێن لە بینی سفر و a یە potential ەکەمان سفرە، لە باقی شوێنەکانە یعنی ئەمە، یعنی ئەم ئەم مەسمە نامێ، مەبەستمان ئەمەیە، مەبەستمان ئەمەیە. باشە تەبعەن ئەمە ئەمە گەورەتر لە سفرێکی هەیە، ئەمەش گەورەتر لە سفرێکی هەیە، ئاگادار بن ئەمەش گەورەتر لە سفرێکی هەیە، من خستووم. باشە ئەمان گەورەتر یەکسانە لە سفر، ئەمەشیان گەورەتر یەکسانە لە سفر، ئەمەشیان گەورەتر یەکسانە لە سفر. وەکو pot وەکو particle in box ی تر، particle in box بەڵام لە three dimension ە، ئەوەی لە chapter یەکە هەمان potential سفرە لەناو ئەم box ە سفرە، لە دەرەوە infinity یە. کەوابوو یەکەم دانەیان یەکەم و دووەم و سێهەم هەرچی جیاوازێتی ئەو بەشەی کە potential ەکەی تایە ئەبێ بە سفر. ها ئەمە ئەمەیان ئەبێ بە سفر کەرەتی سفر، ئەمە کە سفر کەرەتی ئەمە، ئەمەش سفر کەرەتی ئەمە، یعنی ئەم سێ term ە نامێنێ، بەس سێ term ە نام ئەم ئەم ئەمانە ئەمێنن و ئەمانە. جوابی ئەمە ئەزانین چەندێکە بکاتە A sine ی k یەکی x، جوابی ئەمەش زانین دەکاتە k sine ی k دوی y، جوابی ئەمەش زانین ناوێنین sine ی k سێ z. k یەک لێرا چییە؟ دوو mu E یەک لەسەر ئێ چییە؟ ئێچ دوو. هەر معلوماتی chapter ی سێوە قسە ئەکەین. particle in box k دوو کاتە دوو mu E دوو لەسەر ئێچ دوو، ئەمیش هەروە دوو mu E سێ لەسەر ئێچ دوو. a یش ئەزانین برادەران، a کاتە radical دوو لەسەر a، ئەمەیش ئەزانین. کەوابوو psi x و y و z ئەکاتە A توانی سێ sine ی k یەک x sine ی k دوو y sine ی k سێ z، ئەکاتە function ێ لەم شێوازە. E یەک و E دوو E سێش هەر بەپێی مەعلوماتی chapter ی یەک chapter ی سێ ئەکاتە ئەمە. E یەک ئەوەیە، E دوو ئەوەیە، E سێ ئەمەیە، بەڵام n یەک دوو تەیە، n دوو دوو تەیە، n یەک عەفوەن ئەمە n سێ دووە، ئەمەیش n سێ دوو، هەڵە نووسیم، n سێ دوو، n دوو توانی دوو. Okay لە جیاتی a یەکەیشەوە دانین. ئەمە لە کۆ هێنامانە؟ لە normalization ەوە هەمانە هێنامانە کە بۆ particle in box لە chapter ی سیا کردومانە. ئێستاکانی ئەمانە ئەم یانە دابنینەوە لە جیاتی k یەک و k دوو k سێ بەپێی ئەو معلوماتی کە لە chapter ی هێنامان بۆ کاتە ئەمە. energy یەکەش ئادی کۆ بێتەوە ئەکاتە ئەمە، E ئەکاتە ئەمە، h دوو لەسەر pi دوو دوویم a دوو، هەرسێکیان کۆکەیتەوە هیچ کارێکی سەیر ناکەی. h دوو pi دوو لە دابەشی دووەم a دوو لە هەرسێکیانە هاوبەشە، n یەک دوو n دوو دوو n سێ توانی دوو، کە n یەک لە یەکەوەیە یەک و دوو بۆ سەرەوە، n دوو لە یەک و دوو بۆ سەرەوە، n سێ لە یەک و دوو بۆ سەرەوە تا سەر. ئەمە تماشاکەن، ئەمە گەر سەیری ئێرە بکەین ئەمە کاتە دوو توانی سێ کاتە چەند؟ کاتە هەشت. A توانی سێ کاتە چەند؟ کاتە volume، حەجم، قەبارەکەیەتی. ئەتوانین وایش بینووسین ئەگەر تەنانەت ئەگەر A و B و ئەگەر A ینی بڵێن ئا لێرە لە جیاتی ئەمە ئەمە A بێ، ئەمە B، ئەمە B بێ، ئەمە C بێ، ئەو کاتە لە جیاتی A توانی تۆ A B کەڕەتی سێ تەیەکە کەڕەتی C تەیەکە کاتە قەبارەی بڵێن ئەو مکعبە. بە حاڵەتی گشتی توانین بە شێوەی قەبارە بینوسینەوە V یعنی قەبارە هەشت لەسەر V. ئەمە نمونەیەکی سادەی بڵێن Schrödinger equation in three dimension کە بەم شێوازە حل بێت. بەڵام ئێستا چین بۆ نمونەیەکی تر کە پێڵم central potential. برادران ئێمە Cartesian coordinate مان هەیە، spherical polar coordinate یشمان هەیە. ئەوەی کە لێرە ئێمە بینیمان ئەمە ئەمە پێڵەن Laplacian لە three dimension ە پێڵەن Laplacian داتاشراوی دووەمی هەر سێ variable ەکە و پێڵەن Laplacian لە کوێ؟ لە Cartesian coordinate ە. لە polar coordinate ە. کە لە polar coordinate ە ئێمە چیمان هەیە؟ ئەم polar coordinate ە ئەمە گەر تەوەری x بێ، ئەمە گەر تەوەری y بێ، ئەمە گەر تەوەری z بێ، پەیوەندی نێوانی لە لە polar coordi لە لە Cartesian coordinate ە x y z مان هەیە، لە polar coordinate ە r و theta و phi مان هەیە. بەڵام پەیوەندی ئەمانە چۆنە؟ ئەگەر تۆ ئا لێرەوە ئەمە خاڵی P بێ، لێرەوە تا ئێرە بە ڤێکتەری r پیشان بێی، ئەم ڤێکتەری r ە گۆشەی theta لەگەڵ تەوەری z دا دروست دەکا و image ی r لەسەر تەوەری x و y گۆشەی phi لەگەڵ تەوەری x دا دروست دەکا. بەو حیسابە بێ z ئەکاتە چی؟ ئەها ئەمە r ە، یاسای سێ گۆشەکان زۆر سادە، ئەمە r ە، z ئەکاتە r cosine ی theta. بەڵام component ێکی تری r ئەکاتە چی؟ ئەکاتە r sine theta ئەکاتە سەر ئەم تەوەرە، گۆشەی phi لەگەڵ x ا دروستەکە، کەوابوو x ئەکاتە ئەمە ئەمە کەڕەتی cosine ی phi، y ئەکاتە هەر ئەمە کەڕەتی sine ی phi. ئەمە phi ئەگەر ئەمەیان cosine ی phi بێت 400 ئەمەیان sine ی phi ەکە، یعنی x و y و z و ئەمانە لەگەر وەکو مەعلوماتێ بۆ خۆتان، وەکو هەوڵێ بۆ خۆتان، dx و dz و dy بە پێی r و theta بدۆزنەوە. ئەمە dz ئەکاتە چی؟ ئەکاتە dr cosine ی theta زائد d theta sine ی theta r ئا بەو شێوازە جارێکی کە ئەیکەیتەوە ئەو جارە توانی variable ەکان بگۆڕی، یعنی ئەمە بەم شێوازە ئەتوانی بە ئاسانی بیگۆڕی بەمە. ئەم Laplacian ە لە ئەمە Laplacian ە لە polar coordinate ە نەک بە ئاسانی بەس تۆزێ زەحمەتیە، بەس ڕێگەکەی سەر ڕاستە. کاتە r ڕۆندی دوو بە ڕۆندی r دوو، دوو لەسەر r ڕۆند بە ڕۆندی r، ئەمجار یەک لەسەر r دوو جایەکمان هەیە، ئەوجار ئەمە دێ ڕۆندی دوو بە ڕۆندی theta دوو زائد cotan ی theta ڕۆند بە ڕۆندی theta زائد یەک لەسەر sine دوو theta ڕۆندی دوو ڕۆندی phi دوو. ئا لێرەوە تا ئێرە ناوێنین L دوو جا. ئا ئەمە ناوەنین L دوو جانی ئا دوو یەک لەسەر r دووکەوە، ئەمە ئام ناوم کراوانە ناوەنین L دوو جا. بەو شێوازە بێ Laplacian ەکەی مە کردی ئەمە ڕۆند بە ڕۆندی ڕۆندی دوو بە ڕۆندی r دوو زای دوو لەسەر r ڕۆند بە ڕۆندی r minus L دوو جا h دوو r دوو جا. یعنی Schrödinger equation مستمان ئەمە بوو. ئەمە ینی نەک ئەو ئەمە ئەمە لێرە ئیچی نییە، عەفوەن ئەمە ئەم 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 ئیچە نییە، ئەم ئیچە ئەوە کاتێکە لە هینەکای هەمانە، عەفو ئەو ئیچ دوێت نییە لێرە، بەڵام کە خەیتە ناو هینەکەوە Schrödinger equation ەوە لەوانەیە هەبێ، بەس لێرە نیمانە، ئەم چاڵەیە ئەمەمان نییە. هەتە L دوو لەسەر r دوو. بەرحاڵ ئەمە بینە خین ناو Schrödinger equation ەکەمانەوە، ئەوەی کە ئالەم سەرسەرەوە بەو دیدگایشەوە ها V x y z ەکەمان تر function ێکە لە r، چونکە r خۆی x y z ی تیایە. باشە بەو شێوازە بێ ئەمە Schrödinger equation ێک ئەگۆڕێ بە minus h دوو جار لەسەر دوو mu ڕۆندی دوو بە ڕۆندی r دوو زاید دوو لەسەر r ڕۆند بە ڕۆندی r psi r زاید L دوو جا دوو mu r دوو جا psi r زاید V r psi r E psi r. برادەران L دووجا بریتە لە هینێک، بریتە لە angular momentum کە لە chapter ی پێشووە باسمان کردووە و ئەمازانین L دووجا کاتێک تاسیری کاتە سەر psi r چیمانە داتێ؟ h دووجامانە داتێ، L L زائید یەک هەمانە ژمارەن psi r و L دووجا. ئەمەش توانین بە کارت بە شێوازی Dirac notation بەم شێوازە بینووسین psi r کە L و m h دوو h دوو m هەر بەر هەر بە شێوازی نووسیمانە کە لە chapter ی پێشوە لەگەڵی ئاشناین، chapter ی حەوتە ئەمەمان بینی. ئێمە ئەو psi r ەکە کە باسمە ئەسکانێ هاتینە Cartesian coordinate، چۆن لەم مثالە هاتین ئاها بڵێن ئاوا وردمان کردەوە psi ەکەیمان کرد بە psi ەکەمان کرد بە سێ function u یەک x v دوو y v سێ z ئاوامان لێ کرد. لێرە لێرە هەمان کارەکەین بەڵام بۆ جیاوازیەوە ئەکەین بە دوو دانە function، function ێک لە r و function ێک لە. تێتا و M، R ی N و L ی R، Y L و M ی تێتا و فای. ئەم Y L و M ی تێتا و فایانە، Y L و M ە بریتییە لە eigenfunction ی L دووجا. یعنی L دووجا کاتێک کە تەئسیر ئەکاتە Y لەسەر L و M چیمان ئەداتێ؟ H دوومان ئەداتێ، L L ی زائید یەک Y L و M کە لە chapter ی پێشووە باسمان کرد و لە chapter ی پێشوویشە لە chapter ی سێ حەوتا ئەومان باس کرد کە L دووجا ئەمەیە ڕۆندی دوو بە ڕۆندی تێتا دوو زائید کۆتاینی تێتا ڕۆن بە ڕۆندی تێتا یەک لەسەر ساین دوو تێتا ڕۆندی دوو بە ڕۆندی فای دوو. توانی لە chapter ی پێشووە بدۆزیتەوە بەڵام ئەمەشە لێرە هاور ئەوە L دوو جۆکەم ئەمە لێرەشە ئەمەش هەر ڕێک ئەم هینە ئەم بەشە L دوو جاکەمان بووی تر خۆی وای ئەم گەڕمەتە توانی دوو. Okay. بەو حیسابە بێ چونکە ئەم تەئسیرێکە ئەمە ئەیکاتە سەر ئەمە ئەمە بێنین لە ناو شرۆدینگەر equation ەکە دایبنین ئەمە ئەمە بێنین لە ناو شرۆدینگەر equation ەکە دایبنین Y L M ەکان لە هەردوو لاوە ڕوە چونکە ئەمە تاسیری لەسەر Y L M نییە ئەمە تاسیری نییە بەس ئەوە هەیبوو کە L دووجا بوو L دووجاکە چی دامێ ئەمەی دامێ باشە شتۆکەش مێناوەتە دەرەوە هیچی هیچ شتێکی ترم نییە لێرە کە ئیشی پێ بکەم ڕۆیوە بەس لێرە R N و L ماوەتەوە R V R R N L R E N R N و L R N تەبعەن quantum number ێکە L یش هەر quantum number ە بەڵام quantum number ێکە پەیوەندی بە L دووجاوە هەیە و L ەکە لە هەردوو لا ڕۆن ئەوەی کە مێنێتەوە ئەمەیە کە ئەیبینن ئێستا ئەمە بێ ئەمە حەل بکەین بۆچی حەلی بکەین ئەمە radial part of Schrödinger equation ە چونکە بڵێن angular part ەکەی ئەمەیە کە جوابەکەی ئەکاتە Y L M ەکان بەڵام R N بەڵام radial part ەکەی نازانین نەکاتە چەند کە ئەگەر چونکە ئەمەیان ئەزانین ئەمەش بدۆزینەوە ئیتر شرۆدینگەر equation ەکە حالە بێ دێن بۆ potential ئەمە پەیوەندی بە potential ەکە تۆ potential ەکە چی بێ دین ئەمە بۆ potential ی هین حەلیەکەین یعنی دێین بۆ potential ی کۆلۆمب حەلیەکەین potential ی کۆلۆمب لە ناو ئەتۆمە ئەمەیە minus Z E دوو چوو لە ناو ئەت هایدرۆجن ئەتۆمە چوار pi epsilon zero R ئەوەیە. Okay ئەوە بێنین لێرە دای بنین لێرە دای بنین ئەمجار ئەم بەرەوبەرێکی پێ بکەینە کاتە ئەمە ئەمجار دێنین ئەمە حەلەکەین بۆچی ئەم E مان هەیە ئەم E ە بێ negative بێ بۆچی بێ negative بێ چونکە لە هایدرۆجن ئەتۆمە تو ئەلکترۆن بارگەکەی ناقسە پرۆتۆنەکە کە ئەلکترۆنەکە بە دەوریا سوڕێتەوە بارگەکەی موجەبە کەوابوو موجەب کەڕەتی ناقس دەکاتە ناقس کەوابوو وزەکەیان حتمما negative ە بەس کەوابوو ئەم E ە ئەبێ negative بێ ئێستا دێین ڕۆ variable ەکەنین ئەی گۆڕین ئەم ئەم شکلی ئەمە R ەکەمانە گۆڕین بەمە ئەگەڕۆین بە rho rho کەمان چییە بەس هەشت mu E H دوو جا کەڕەتی R هیچ نییە کەڕەتی R باشە ئەم E ە چییە بۆچی لەناو absolute value دامانەوە چونکە E ەکەمان negative ە کەوابوو ئێمە بەس بڕە positive ە بڕەکەی وەرەگرین چونکە لەژێر ڕەگا کە نابێت negative بێ okay. بە بەکارهێنانی ئەمە ئێمە ئەتوانین جارێکی کە ئەوە rewrite بکەینەوە ئەمە و ئەمەمان ئەمەمان دەسەکەوێت lambda rho minus یەک لەسەر چوار R rho یەکسانە بە سفر هەموو ئەمانەی تێژم ئەم term ە ئەم term ە ئەم term ە okay. بەس لێرە lambda چییە؟ lambda کاتە ئا ئەمە. بەڵام ئەمە تۆزە دەستکاری بکەین ئامانە ئاڵفای نەکایەوە کە ئەو ئاڵفایە لە chapter ی یەکە هەیە لە chapter ی یەکی کتێبەکە هەیە یەک لەسەر 137 هەروامانە ئەمە بە سادە بێتەوە lambda کەمان سادە کردەوە بەس function ەکەم ئەم lambda rho minus یەک لەسەر چوار و ئەم term یش وەکو تقریبا وەکەوەی سەرەوە وایە فەرقێکی وای نییە ئەوەی هەر ئەوەیە بەس بە rho وە ئەوەی شەر ئەوەیە بەس بە rho وە بەس ئەمەش هەر ئەمەیە بەس بە rho وە. تەبعەن H دوویەکیشی لەگەڵا هەیە، بەڵام ئا ئەم term ەی ئەم term ەیان کە بریتیە لە تەئسیری ئەمە و ئەمە کە دێتە lambda لەسەر rho minus یەک لەسەر چوار R ی rho یەکسانە بە سفر، ئەوە یەکسانە بە سفرەکە نەکەوتووە لێرە کردی ئەمە. بەهەرحاڵ جا هاوکێشەکە سادەتر بووەتەوە. دێین حەل یەکەین ئیستا دێین ئەمە حەلەکەین ئەمە حەلکردنی ئاسان نییە بەڵام دێین سەرەتا هەنێ assumption ەکەین بۆ rho ی گەورە یعنی rho زۆر زۆر گەورەتر بێ لە یەک ئەگەر rho زۆر زۆر گەورەتر بێ لە یەک ئەو کات یەک لەسەر rho دوو زۆر بچووکە بێ و یەک لەسەر rho ی زۆر بچووکە بێ هەردووکیان بەرەو سفرە ڕۆن یعنی ئەم term ە و ئەم term ە نامێنن وایە ئەمەیش نامێنێت چونکە زۆر بچووکە بێت چونکە rho زۆر گەورەیە rho زۆر گەورە بێت چونکە لە ژێرایە یعنی کەرتەکە زۆر بچووکە بێتەوە کەوابوو ئەم term ە و ئەم term ە و ئەم term ە نامێنن تەنها ئەم term ە ئەو minus ێک لەسەر چوار ئەڕۆ ئامێنێ ئەکاتە ئەمە. حەلی ئەمەی زۆر ئاسانە حەلی ئەمە گەر ئێوە differential equation حەل کردبێت توانن بەش method ەکانی حەلی کەن ئەگەر حەلیشان نەکردبێت زۆر ئاسانە R rho کاتە min E minus rho لەسەر دوو دای بنێ دوو جار دای بتاشە لێرە دای بنێ خۆش لێرە دابنێت بێشاکەی کاتە سفر هیچی نابێت یعنی ئەمە جوابەکەیەتی ئەوە جوابەکەی ئەوەیە جوابی ئەوەیە R rho مان حەل کرد بۆ بۆ کوێ بۆ rho زۆر زۆر گەورەکان ئەوەیە ئەی بۆ هەموو rho کان ئەکاتە چی؟ هەموو rho کان نازانین هەر بۆ هەموو rho کان ئێمە ئەزانین کاتێک rho زۆر گەورە بێ کاتە ئەمە کەوا بۆ ئەوەی دانین ئەو وەختە بۆ هەموو شوێنەکانی تریش g rho یەک لە کەرەتی g rho یەکەکەین ئەمە function ێکی ترە باشە ئێستا R rho مان بوو بەمە E minus rho لەسەر دوو کەرەتی g rho ئەمە بێنە لەناو ئەمە دایەنینەوە. چۆن دایەنێنەوە؟ دەی دوو یەک جار و دوو جار دایەتاشین. یەک جار دای بتاشە ئەکاتە ئەمە. ئەمە جارەکی کە دای بتاشە ئەکاتە ئەمە. باشە. ئێستا ئەمە بێنە لێرە دای بنێ. یەک تۆ سادەسازی یەک تۆ سادەسازی لە کۆتاییە تۆ ئەمە دەبێ. باشە ئەمەت ئەبێ کە لێرە هەیە ئەنی ئێستا g مان دۆزیەوە g ئەم ئەبێ g جار ئەختا بەسەو خەتخەتیەوە نەبوو سگە کەدا لە شەرحەکە باسیەکە بمە چیە ئەمە ئەمە بوو بە هاوکێشەکەمان باشە ئەو هاوکێشەی سەرەوە یعنی ئەم هاوکێشە بۆ rho زۆر گەورەکان بوو بەمە بەڵام بۆ rho زۆر بچووکەکان بە سەرنجدار بەوە کە ئەم function ەی ترمان هێنا ئاراوە لێرەوە بوو بە چی؟ بوو بەمە. ئێوە پێویستە جارێکی کەمە لە لای خۆتان بنووسنەوە هەمووی بە وردەکاریەوە. بوو بەمە. بوو بەمە عەفوەن. ئێستەکانێ دێین ئەمە حەلەکەین بۆ rho یە کە زۆر زۆر بچووک بێ. بۆ rho زۆر زۆر گەورە بوو حەلمان کرد. ئێستا بۆ rho یە زۆر زۆر بچووک بێ. یعنی rho زۆر زۆر بچووکتر بێ لە یەک. Very small. گەر زۆر زۆر بچووکتر بێت لە یەک مانای چییە؟ مانای ئەوەی ئا ئەم کەرتانە زۆر زۆر گەورە بن ئەمە و ئەمە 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 گەورە بێ باشە بەڵام ئەمەیان زۆر زۆر گەورە بێ کەوا بۆ توانین ئەمە چاوپۆشی لێ بکەین و بدی دوای دابنین هەر نییە لە چاو ئەمە ئەم یەکەیش چونکە دوو لەسەر rho زۆر زۆر گەورەترە لە یەک ئەتوانین چاوپۆشی لەو یەکەیش بکەین. کەوابوو هاوکێشەکەی ئێمە بوو بەمە. ئەمە خۆی وەک خۆی ئەمێنێتەوە. ئاها ئەم ناقسە و ئەو ناقسە بێ بە زائید دوو دانە لەسەر rho d g rho بە d rho. ئەم function ە وەک خۆی نووسینەوە. ئەم term ەیش کە ئەینووسینەوە ئەمەیە. باشە. ئەم g rho یە، ئەم g rho یە، ئەم g rho، ئەم ئەمە ئیسەکانە هاو هینەکەمانە. حەلی ئەمە بە دەقیقی نازانین بەڵام ئەزانین بە شێوەی هینە rho توانی L ە ئیتر L ەکە چۆن دایبنێ بزانێکە وایە وان نییە کەرەتی constant ێ لێرە دایبنێ rho توانی L لێرە جارە دایە تاشی لێرە دوو جار دایە تاشی کەرەتی constant ێکی بکە لێرە یەک جار دایە بتاشە کاتە L rho L ی minus یەک لێرە خۆی بنووسەوە rho L ی minus دوو. کاتە rho L ئەمە rho ێکیش لە خوارەوە هەیە کات ئەمە کاتە rho L minus دوو ئەمەشە کاتە rho L minus دوو ئەمە دوو جار داتاشێ کاتە rho توان L minus دوو کەوە توانەکان یانێکە کە باقی constant ە مش بنووسیمانە correspond نەمانووسیوە یەکسان بەڵام ئەم یەکسانە کە بیکەین بە یەکسان function ێکی کەی ناراوە کە ئەمەیە h rho کاتە rho توانی L h rho باشە. ئەم ئێستا ئەمە بێ ئەو ئیسرۆیە بدۆزینەوە. ئەمە ئیدی چیەکەین؟ ئێستا ئەمە لێرە داێنین. جارێ دایە تاشین بۆ ئەمە، دوو جار دایە تاشین بۆ ئەم term ەی تریان و ئەیخەینە شوێنەکان، ئەیخەینە ئەو شوێنەی سەرەوە، ئامە ئەیخەینە ناو ئەمەوە. ئەو جار ئەم هاوکێشە ئەدۆزین. یەک تۆز دەستکاری ئەونە لای بکە کە ئەم هاوکێشە ئەم هاوکێشە حەلی ئەمە ئێسەکانی ئەمە differential equation ێکی order ی two ە nonlinear ە ئەبێ حەلیکەین. حەقمان بەسەر ئەوەوە نییە بێ هەنێ سیفەتی تیابێ، بەڵام ناتوانین هەموو function ێک کە هەنێ سیفەتی تیابێ وەکە لە مەسەلەن لە سفرە نەکاتە infinity وەمانە بەم شێوازە بینووسین sigma k یەکسەر بۆ infinity a k rho k. باشە ئەمە لێرە دانین دوو جار دای بتاشە لێرە دای بنێ، یەک جار دای بتاشە لێرە دابنێ، خۆشی لێرە دابنێ هەر بە سیکماکەیەوە. Okay ئەمە هیچ نییە، ئەمانە وازم لێ بێنن وەقەتم لێ داوە. ئەچینە ئێرە. باشە کە داماننا ئەمە ئەمە تا ئەمە term ی یەکەم، ئەوە term ەی تریان، ئەوەش ئەو term ەی تریان. باشە ئەمانە یەک تۆس ئەیکەی ئەها ئامانە مەسیسمە سیکمایەکی سەربەخۆیە، ئەمەش سیکمایەکی سەربەخۆیە، ئەمەش سیکمایەکی سەربەخۆیە. بەڵام ئێمە کارێکەکەی نزانی چی بکەین، ئەمانەوێ ئەها لە کۆتاییە rho k minus یەکێ فاکتۆر هاوبەش وەرگین هەمویان ئینکەین ئەم، بەڵام ئەمان k minus دووە، ئەمەیشیان k minus دووە، ئەمانە تر k minus یەکە. بۆچی بوو بە k minus یەک؟ چونکە لێرەیانە ئەمە لێرە ئا لێرە term ێک ئەمە لێرە ئەگەر دیقەت بدەن دایبنین ئەوە تا هاوکێشەکە بێنینەوە لێرە دابەشی ئارد و جابێ هەرچی بینیت لێرە دابەشی ئارد و جابێ، لێرەیە دابەشی ئار rho بێ، لێرە ئەنا ئەمە ئەوە هاوکێشە نەبوو، هاوکێشی تراف لێرە دابەشی rho بێ، ئەم هاوکێشە بوو چونی سەر سەروترە، لێرەشە دابەشی rho بێ، لێراوی بە rho ی minus یەک. ئەها وایە. وەک k minus یەکەوت بۆ ئەوەیە بۆ ئەمەی تریشیان کە جارێ دامان تاشیوە تەمانەقە k minus یەک هەر بۆ شێوازە ئەوکان تریشی بۆ شێوەیە خۆتان بیکەنەوە بەس بە وازحی دەرەکەوێت. Okay دین لێرە چیەکەین بۆ ئەوە بیکەینەوە بڵێن توانەکان کەین بە یەکی، ئەمە k minus یەکە و ئەمە k minus یەکە ئەو k minus دوو k minus دوو، دێنم k minus دوانە گۆڕین بە یەک سیکمایە، سیکما بە شێوە سیکمەکان سەربەخۆن بە جیاکاریان لەسەر لەگەڵ بکەین. لێرە k یەکەین بە k زائید یەک، لێرە k مان کرد بە k زائید یەک، ئەم k minus دووە بێ بە چی؟ ئەوێ بە k minus دوو، k ئەوێ بە k minus یەک. تەبعەن ئەمەشە گۆڕێ، ئەمە بێ بە k زائید یەک، ئەمە بێ بە k، ئەمەش بێ بە k زائید یەک، ئەمەش بێ بە k زائید یەک، و ئەمەش بێ بە k زائید یەک. ئەی تەواو ئەمەش بێ بە k minus یەک. ئەوەتە ها ها ئەم بەس ئەم ئەمە دەست لێ نادەین، ئەمەیان دەست لێ نادەین، ئەمەش دەست لێ نادەین. تۆ یعنی بڵێن کە دینە ئێرە ئەوەتە rho k minus یەک بۆ فاکتۆری لێ گیرا و ئەموو ئەمانەی تریش بەم شێوەتە ئەها کەوتە بینی ئەم هینەوە. ئەمە بە یەکسان بێ بە سفر، خۆمان تەنها هاوکێشەکە هاوکێشەکە خۆی یەکسانە بە سفر. ئەمە کە یەکسان بێ بە سفر لێرە واگەین بە شتێکی لەم بابەتە k زائید یەک k زائید دوو L زائید دوو a index ی k زائید یەک یەکسانە بە minus lambda minus L minus یەک minus k a k. ئەمە بۆ k زۆر زۆر گەورەکان، بۆ k زۆر زۆر گەورەکان، بۆ k زۆر زۆر گەورەکان ئەبێ بە ئەمە یەک لەسەر k، ینی k زۆر زۆر گەورە بێ، چونکە توانین چاوپۆشی لە L بکەیت، چاوپۆشی لە lambda بکەیت و و هەموو شتە k k زۆر زۆر گەورەتر لە یەک بێ بکرێ بەم شێوازە بنووسرێ. و ئەو کات چونکە ئەگەر تۆ لە توان چاوپۆشی لەمە بکەیت لەم یەکە بکەیت، چاوپۆشی لە L ەکان بکەیت، چاوپۆشی لەو دووە بکەیت، چاوپۆشی لەو lambda بکەیت، چاوپۆشی لەو یەکە بکەیت، چاوپۆشی لەسەرەوە k دێ لە خوارەوە k دوو جادەیە کە یەکەکەی زۆر زۆر گەورەتر لە یەک بێ ئەکاتە یەک لەسەر k، ئەمە جوابەکەیەتی. بەڵام یەک بارحاڵ یعنی ئێمە ئێستا زۆر با لەسەر ئەمە نەڕۆم بەس ئەم ئەم series ە ئەم series ە ئەم series ە کە بوو بەمە ئێستا series ەکەمان بوو بەمە باشە ینی پەیوەندی نێوانی ئەو constant انەی پشت row کان ئەم ئەیکەی بوو بەمە ئەم series ە ئەبێ لە شوێنێکا کەرت بێ نەبێ بە infinity ئەبێ نەبێ بە infinity سەیرکە شتەکان ئاوای لێ دێ زۆر وەرە سەر نەڕۆن چونکە لەوانەیە این بن چونکە بێ بە polynomial ێک لە rho زائید ئیتوانی rho باشە ئەمە لە شوێنێکا بە infinity rho یە تایە ئەبێ کەرتی کەین ئەبێ لە شوێنێکا ببێ بە سفر terminate کرێ لە شوێنێکا terminate کرێ یعنی ئا ئەم ئا ئەمە ببێ بە سفر ئەمەی سەرەوە ئا ئەم ئا ئەمەی لێرە هەیە ببێ بە سفر یان ئامەی کە لێرە هەیە ببێ بە سفر یعنی دوای لە ژمارەیەکەوە ئیتر IK یەکان سفرن لە ژمارەی بە دو IK یەکان سفرن پێیان terminate ەکەین بۆ terminate کردنەکە وتانی K زائد L زائد یەک minus lambda یەکسانەکەی بە سفر لێرە lambda دۆزێتەوە یەکسانە K زائد L زائد یەک. ئەم lambda یە ناوەنین N ئەم K یە ناوەنین NR ئەم L ەش هەر L ەکەی خۆمانە ئەو یەکەکەیە باشە NR ئەکرێ گەورەتر و NR گەورەتر و یەکسانە لە سفر ئەگەر NR گەورەتر و یەکسان بێت لە سفر تەمەن یەکسانیش گەورەتر و یەکسانە لە سفر ئەو کات N حتما گەورەتر و یەکسانە لە L زائد یەک چونکە N integer ە باشە N integer ە lambda مان یەکسان کردووە بە N چە lambda بوو بە N لەو فۆرمولەیە lambda دابنێ ئالەم فۆرمولەیە lambda کەمان دابنین ها فۆرمولەکە بۆ lambda کە لە Schrödinger equation ەکە لە سەری سەرەوە نووسیمان ئەوەتا وەلادانەوە lambda کە دانێ N باشە ناوی N بووی تەلویشە N ناوی بنێ N ئیە دۆزینەوە N integer ە N ئەدۆزینەوە بەس بینە شوێنێکی خۆمان N ئەکاتە Z alpha ڕەگی mu C two دوو E و لێرەوە N دووجا دۆزێتەوە یەکتان ئێسکانە گەرەمە دووجای کەینەوە کات N دووجا کاتە Z دووجا ئالفا دووجا mu C two دوو E باشە ئەوە کاتە جوابەکە ئێسکانە لێرەوە E دۆزینەوە ئەم لەولایەکی پێ بکە E کاتە ئەمە وە چونکە E خۆی absolute value مان دانا بەڵام زانی E negative ە لە hydrogen atom ە E negative ە کەوا بوو ئەو absolute value لابەین negative ی دانی نەکاتە ئەمە ئەمە چونکە بەو negative ە bound state یشی پێڵێن کە energy negative بوو پێڵن سیستەمەکەی تۆ bound state ە okay سیستەمێکی داخراوە لێک دوور ناکەونەوە bound ن پێکەوە گرێدراون پێکەوە مینن بەنجن پێکەوە دەمجن ئەو شتێکی ئەو شێوازە ئەمە هەر ئەو هاوکێشەیە کە لە chapter یەکە هەمان بوو و پاریش لە بۆ دان physics و دەرسانی ترا خوێندوتانە. ئەمە هینێ هایدرۆجن بڵێن energy hydrogen atom کە پێشتر دۆزیمانەتەوە. ئەو mu ەیش کە لە سەرەتاوە باسمان کرد وەکو effective mass mass بۆ hydrogen atom کاتە m ی ئەلکترۆن کەڕەتی m ی پرۆتۆن دابەشی m ئەلکترۆن دابەشی m ی پرۆتۆن ئەو effective mass ە. بەرحاڵ omega ی i و j شەکاتە e i minus e j کەرەتی h کە گەرەوەش لەوە دای بنین n ی i و n ی j کاتە لە جیاتی mu ەکە ئەوە دابنین لە جیاتی mu ەکە ئەوە دابنین کاتە شتێکی ئەوە کە بی پێشتر لە ئەتۆم و جۆری دەرسانی ترا خوێندبێتان. ئێستا باس باسێکی ترین نە پێشەوە بە ناوی degeneracy of the spectrum. باشە بەو spectrum یانی مەبەستمان شەبەنگەکەیەتی چونکە هەر ئەتۆمێک کۆمەڵێ frequency هەڵەمژێ کۆمەڵە frequency داتەوە لە frequency ڕووناکی مەبەستمانە و پێڵەن شەبەنگ spectrum. ئسکانی degeneracy لەویا بە چ شێوازێکە؟ ئەگەر سەیری ئەو particle box ەکەی سەرەتا کە باسم کرد ئەمە بوو وانە یەکەت ئەمەیە psi ەکەشت ئەمەیە. N ەکان سەیرکە. ئەم n انە من یەکە حەسێبێت n n وتمان لە یەکەوە دەست پێکە ئەمە لە یەکەوە دەست پێکە ئەمە لە یەکەوە دەست پێکە ئەمە لە یەکەوە دەست پێکە بەکەوە بوو یەکەم دە حاڵەت ئەوەیە هەرچێکیان یەک بن ئەمە unique و یەک energy مان ئەداتێ. یەک state سەروتر چییە؟ دوان یان یەک کە یەکێکیان دووە ئەوەت. بەڵام ئەمە سێ حاڵەتی هەیە ئەمە یەک بێ ئەمە یەک بێ ئەمە دوو بێ ئەمە یەک بێ ئەمە دوو بێ ئەمە یەک بێ ئەمە دوو بێ ئەمە یەک بێ ئەمە یەک هەموویان یەک energy یان هەیە ئەم سیانە ئەمە پێڕەن threefold degeneracy ئەمە degeneracy نییە unique تەنهایە باشە بەس ئەمەی تر یعنی سگانێ مەرحەلەی دواتر یعنی state ی سەروتر state ی سەروتر ئەوەیە دوو دوو یەک energy سەروتر مەسمە energy سەروتر ئەمەیان دوو بێ ئەمەیان دوو بێ ئەمەیان یەک بێ ئەکرێ ئەمە دوو بێ ئەمە دوو بێ ئەمە یەک بێ ئەکرێ ئەمە دوو بێ ئەمە یەک بێ ئەمە دوو بێ نەتیجەکەی هەر هەموویان ئەم energy یە نۆ s دوو pi دوو دوو m a دوو ئەمە ئەمەش هەر threefold degeneracy دوای ئەوە یەک حاڵەتی ترمان هەیە کە سێ دانە هەرچێکی دوای تر ئەمە یەک حاڵ ئەم شەر unique ە بە 12 s دوو pi بوەرە سەروتر مەسەلەن ئەم جارێکەی بە سێ ئەم جار هین نەبێ بەنی بەم شێوازە تماشاکەی ئەمە پێڵن degeneracy بەم شێوازەیە کە تۆ بۆ energy یەک یا بۆ eigenvalue یەک چەند دانە eigenstate ە هەیە لێرە سیانت هەیە لێرە سیانت هەیە لەوانە یەکە هەیە ما ئەمەیە بۆ degeneracy ئەوەیە مەفهومی degeneracy بەم شێوازەیە بە دەستکانەوە بێنین بۆ hydrogen atom بەکاری بێنن برادەران ئێمە هەر لە سەرەتای chapter ەکەوە باسمان کە وتمان psi r منی بۆی function ەکە دوو کەرتی هەیە کەرتێکی radial ە کەرتێکی angular ە هەیە ئەمە ئەم گۆشەکەیەتی angular. ئەم کەرتە گۆشەیە ئەم y l و m و theta و phi یان کە لە chapter ی پێشوە باسمان کردوون چین ئەمە معلومە هیچ کێشێکیان نیە. ئا ئەمەی تریە ئەمەی تریشیمان حەل کرد ئەگەر دیقەت بن لێرە باسمان کرد ها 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 حەلمان کرد بە دەقیقی حەلمان کرد هاتین چیمان کرد سەرەتا وتمان ئەمە بۆ ئەمەیە بۆ حاینێکی زۆر گەورە ئەمەیە ئەی لە هەموو شوێنەکە چییە؟ ئەمەی هەیە ئەمەیشی هەیە ئەمەی تر یعنی لە هەموو شوێنێکە باشە ئەمە هێنا خستمان ناو هاوکێشەکە ئەمجار ئەومان حەل کرد وتمان ئەکاتە چی وتمان ئەمە کاتە ئەمە یعنی j rho ئەمەیە rho l h rho کەوا بوو psi ەکەی تۆ ئەکاتە چی لێم نووسی psi ەکەی تۆ ئەکاتە ئەو e minus rho لەسەر دووی کە لەسەر سەرەوە هەمان بوو ئەمە کەڕەتی rho توانی l کەڕەتی هەموو ئەو شتانەی تریش کە نازانین لە شوێنەکانی ترە ناومە ناو h rho ئەمەشمان حەل کرد کە ئەمەمان هێنا حەلمان کرد ئەمەش بوو بە جارێ حەلمان نەکردووە کەرتمان کردووە بەرحاڵ ئەمە ڕێگەکە یعنی تۆ psi ەکەی تۆ function ێکی تیا ناوی h rho یە function ێکی تایە ناوی rho توانی l ە function ێکی تریشی تیا e توانی minus rho لەسەر دووە ئەنی ئەو سیانەیە e توانی minus rho لەسەر دوو e توانی minus rho لە psi ەکەی تۆ کاتێ e توانی mi ینی r ەکەت بەشە radial ەکە دەکاتێ e توانی minus r لەسەر دوو کەرەتی rho توانی l کەرەتی h rho کە h rho کەشمان بەمە حل کرد ینی گەشتینە ئێرسکانێ پێتانە چۆن function ەکان حەسێ بەبێ مەسمانەوەیە چۆن بدۆزینەوە هەموو شتەکانی تر. ئەمە هاتینەوە ئێرە بە بینەوە شوێنێکی خۆمان. ئێ هاتینەوە شوێنەکەی خۆمان ئەمە ئەسەکانی ئەمە wave function ەکەمانە ئەم n ە ئەوە شێوازە بوو n ی r زاید l زاید یەک ئەم n ی r ە بۆ radial ەکە بۆ هینەکەیە l ەکەت l ە ئەمەش یەک باش. لە ground state ا کاتێک n یەک بێ n ی r کاتە چەند؟ ئەگەر ئەگەر n ەکەم یەک بێ ئەبێ n ی r و l هەردووکیان سفر بن. باشە ئەگەر n دوو بێ ئەکرێ n ی r سفر بێ l یەک بێ یان n ی r یەک بێ l سفر بێ. n ی r چین؟ k یەکان بوون لەناو ئامینە n ی r k یەکان بوون برادەران. بگەڕینەوە n ی r k یەکان بوون لە باسم کرد. باشە ئەگەر ئێرە l سفر بێ ئەم ئەمە هیچ کێشەی تیا نییە بەس ئالێمەی ئالەمەی حالەمەی تریانە ئەمە unique ەوە بەس ئەمە unique ە ئەمە ینی degeneracy تیا نییە بەس ئەمە تیاگەر n ی r سفر بێ l یەک بێ l خۆی سێ component ی هەیە l ی z تان لەبیر بێ ها بۆ y l و m ە m یشی هەیە m ەکە چەندێکی هەیە سێ حاڵەتی هەیە سفر و یەک و minus یەک. m کەوێتە بینی minus l و l. بەڵام هەمووی integer ەکانی ئەو بینە، یعنی ئەگەر L یەک بێ M سفرە یەکە minus یەکە. کەوابوو wave function ەکانی لێرە و لێرە wave function ەکەت زۆر ئاسانە. لەمەی یەکەمە wave function ەکەی تۆ ئەکاتە R ی N ی R ی 1 0 psi 0 0 بۆ ئەمەیە هیچ کێشەی تیا نییە نەوەت بۆ ئەم یەکەم دانێ. بەڵام بۆ ئەمەی تریان بۆ دوو ئەکاتە R 1 و 0 کەرەتی y 0 0 theta. ئەم بۆ ئەم حاڵەتەیان ئەمەی هەیە بۆ n یەکسان بێ بە دوو، n یەکسان بێ بە دوو کاتێک کە n ی R سفرە L یەکە، وایە L یەکە. L کە یەک بێ خۆی سێ حاڵەتی هەیە، سفر و یەک و minus یەک. لێرە n و L کاتێ یەک و عەفوەن ئەمە کاتێ یەک n دووە دوو یەک باشە. ئەوەختە ئەمانم بە هەڵە نووسیوە، ئەمە کاتێ دوو یەک باشە دوو، ئەمە بە هەڵە نووسیوە گەدار بن وەتە لە پۆلا دروست نووسی بەس لێرە بە هەڵە نووسیمە. کاتێ دوو یەک و یەک و سفر، دوو یەک و یەک و یەک، R دوو یەک و یەک و minus یەک باشە. دەستم دەرچوو باشە. ئەمە ئەمەیە، یعنی بۆ ئەمەیان تۆ چەند state ە هەیە؟ State ێکت کە ئەمەیە، state ێکت کە ئەمەیە بۆ ئەمەیان state ێکت ئەمەیە کە ئەها ئەمەیە R یەک و یەک ئەکاتە R یەک و سفر، عەفوەن R دوو سفر، R دوو سفرەکەم نەنووسیوە لێرە ئەکاتە R دوو سفر، من نەمنووسیوە کاتە R دوو سفر، ئەوە n R n نییە ئەگەدار من، کاتە R دوو سفر y سفر سفر بۆ ئەمەیان. بەس بۆ ئەمەی تریان ئەکاتە R دوو سفر y یەک و سفر theta و phi، R دوو عەفوەن R R L بوو بە یەک لێرە کاتە R دوو یەک y یەک و سفر، R دوو هەر یەک y یەک و یەک، R دوو یەک y یەک و minus یەک. ئەمە بەم شێوازە هەرسێکیان دیاریەکرێ. ئێستاکانێ بزانێکین بۆ ئەم حاڵەتە بۆ ئەمە wave function ەکەمان wave function ەکانمان چۆن بدۆزینەوە. مەسەلەن بۆ کاتێک n یەکە باشە ئالێرە بۆ ئامەیان بزانێکی وایە یعنی ئەمە نووسینەوە جارێکی کە ئەمە ئالێرە هەیە کوا ئەو relation ە ئەو پێڵەن recursion recursion relation recursion relation. ئەوە جارێکی کە نووسینەوە ئەم ئەم ژمارەش ناوی principal number ە ئامێنە. Okay K زائد L زائد یەک minus lambda. ئەمە ئەم lambda یە ئەگەر ئەمە بەکار بێنینەوە ئەمە ئەها lambda کە ئالێرە هەیە lambda کە لە جەتی lambda کە K زائد L زائد یەک بەکاربێنی چەند جار چکە لە نوکەوە بینوسینەوە دەیڕێژینەوە کواچی لە هەڵۆی کاتە K زائد L یەک زائد ئەمە ئەمە ئەتوانین بنووسین K minus n R، ئەمە بێ بە K minus n R. N R ەکەمان چەندێکە برادەران؟ N R ەکەمان بۆ ئەم حاڵەتەیان سفرە وانە؟ N R ەکەمان سفرە کۆبوو بەس K یەکە مایەوە. K دابەشی K زائد یەک K زائد دوو L زائد دوو باشە. بۆ حاڵەتێک کە ئەو بۆ حاڵەتە بەس بۆ حاڵەتێکی تر کە مەسەرم بێنین NR یەک بێ و L سفر بێ بۆ ئامیان بدۆزینەوە بزانین چین NR یەک بێ L سفر بە تۆزێ ئاڵۆزترە بەس ئامان دۆزینەوە NR یەک بێ L سفر بێ باشە NR یەک بێ L سفر بێ ئەوە بۆ ئەمانەی دۆزینە بۆ ئەوەی پێشووتر واز دەبێت بۆ ئەمەی دۆزینەوە NR کە یەک بێ L سفر بێ باشە ئەم ئەم relation ە خۆ کێشەی نەما ئەوە تا من لە جیاتی lambda کە ئەو ئەوەمان دانا ئەممان دانا لە جیاتی lambda کە ئەوەمان دانا ئەمە ئەمەمان بەکارهێنا باشە بە لە جیاتی کەیەکەیش NR مان داناوە یعنی هیچ کارێکی سیر و سەمەرەمان نەکردووە. بەس دێینەوە ئێرە بینەوە بە سوێژنەکە خۆمان. لە جیاتی NR ەکەمان یەکمان داناوە okay minus یەک لە جیاتی L ەکە سفر دانین کردی ئەمە وانە NR بریتە لە maximum ی K یەکان یعنی ئەو شوێنەیە کە تۆ K یەکانە پچڕێنی. باشە NR بریتە لە maximum ی K یەکان بەس NR ەکەمان چەندێکە؟ یەکە وانە NR ەکەمان یەکە کەوابوو لەو کەمترە کاتە چەند؟ کاتە سفر کەوابوو K یەکی تۆ سفرە. K سفر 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 ناقص ناچێ. K سفر سفر سفر. NR maximum ی K یەکانە. کەوابوو AK زائد یەک AK کاتە minus یەک لەسەر دوو. ئەگەر وای دایبنین A zero یەکسانە بە یەک ئەو کاتە H rho کەی تۆ چەند term ی هەیە؟ H rho کەی تۆ چەند term ی هەیە؟ تۆ تا ئەمە AK rho کەیە K maximum تا چەندێکە ڕوە تا یەکە ڕوە ئەوە تا یەک. لەو کەمتر چەندێکە؟ سفرە. A zero rho zero AK rho یەک. لە جیاتی AK بڕەکەی دانێکا چەکە دە minus یەک لەسەر دوو rho. ئەمەمان دۆزیەوە. کەوابوو H rho مان بۆچی دۆزیەوە؟ بۆ ئەم state ەیان دۆزیەوە. بۆ ئەو state ەمان دۆزیمانەوە. ئەوە پێشتریش Y LOM ەکەمان دۆزیوەتەوە یعنی لێرە Y LOM ەکەمان دۆزیەوە H rho کەمان دۆزیەوە. ئەبێ کەرەتی چی بکەین؟ گوتم کەرەتی rho توانی L یەکەی کەرەتی E توانی minus rho لەسەر دووش یەکەی وەک باسم کرد. چونکە H rho کە خۆ بە تەنها جوابێکی جوابی R نییە. H rho H rho لە ناو G rho یە G rho خۆی کەرەتی چییە بێ؟ کەرەتی E توان minus rho لەسەر دووە بێ. ئەوە کە ئەگەر بە هاوکێشەکانە بچنەوە دەرەکەوێت. okay H rho کەمان دۆزیەوە. ئێستەکانێ بۆ n ی تریش مەسەلەن n یەکسان بێ بە سێ ئەگەر n یەکسان بێ بە سێ مەسەلەن ئەگەر n یەکسان بێ بە سێ ئەو وەختە n یەکسانە بە NR زائد L زائد یەک. چەند حاڵەتی هەیە ئەمە؟ ئەگەر n یەکسان بێ بە سێ NR دەکرێت دوو بێ یعنی maximum ی K یەکەت L ەکە دەکرێت سفر بێ ئەمە کرێ یەک بێ یا ئەمە کرێ یەک بێ ئەمە کرێ یەک بێ هەرچیان کرێ ئەم خۆ مش خۆ هەر یەکە یەکەکە هەیە. یان ئەمە کرێ سفر بێ ئەوە یەکسان لێرە نەبیچووە ئەمە کرێ سفر بێ NR بەس L ەکەی تۆ بڵێن ئەمە دوو بێ L ەکە دوو بێ. کاتێکە ئێمەکەت یەک بێ چەندێکت هەیە؟ minus یەک و سفر و یەک. minus یەک و سفر و یەک. باشە. کەوا بوو. psi سێ ینی بڵێن wave function ەکەی تۆ ئەمەشتان بۆ ڕاستەکەم و هەموویم بە هەڵە نووسیوە. wave function ەکەی تۆ ئەمە کاتە psi سێ R ینی ئەمە ئەمە سێ ناوی بەس ئەمە کاتە سێ سفر Y سفر و سفر theta و phi. چونکە بۆچی L ەکە سفرەوە نیە؟ ئەمە لێرە. لێرە. N ەکە چەندێکە؟ سێیە. L ەکە چەندێکە؟ سفرە. Y ەکە چەندێکە؟ L ەکەی سفرە. Y ەکە Y LOM ە L ەکەی سفر بێ N ەکەی سفرە. ئەمەشم لە پۆلا بە دروستی نووسیوە، بەس لێرە بە هەڵەت و پەڵەت تێکەڵم کردووە. لە پۆلا بە دروستی نووسیومە، ئاگاداری ئەوە. لە مەلزەمەکە دروست نووسیومە ئەوەی کە لە پۆلا پێم وتوون، بەس لێرە لەبیرم چوو ڕاستی کەمەوە. ئەمی تر ئێستا ئەم حاڵەتی ئەمە سێ باشە، ئەمە ئەکاتە R سێ و یەک، وانە ئەکاتە R سێ و یەک، ئەمەیان ئەکاتە L ەکەت یەکە، وانە M ەکەت minus یەک و سفر و یەکە، Y یەک و سفر، ئەمە دووبارە R سێ یەک، Y یەک و یەک، R سێ یەک، Y یەک و minus یەک. بۆ ئەمەی تریان ئەم ئەخیر حاڵەت، بەس ئەمە پێنج دانەی هەیە، ئەمەش ئەکاتە L ەکە دووە، N ەکەت R ەکەت سێیە، ئەمە سێ سێکە، لە جیاتی ئەو سفرە نووسی سێ، لە جیاتی L ەکەت ئەنووسی دوو، یعنی ئەمە R سێ دووە، Y دوو سێ، تەبعەن دووەکەت ئەمجار کە L ەکەت دوو بێ M ەکەت ئەمانەیە minus دوو minus یەک سفر یەک دوو دوو سفر سفر min ئەمەش تریش ئەمە ئەمە ها ئەمە ئەمە لە هەموویان ئەمە سێ دووە سێ دوو سێ دوو R سێ دوو R سێ دوو، ئەمەکان تری دروستە. ئەمە ئەماکە ئەماکەی بە سێ دوو، ئەوەکەی بە سێ دوو، ئەمەشەکەی بە سێ دوو، ئەوشەکەی بە سێ دوو. لێرەشە بەس فەرقەکەی ئەوەیە ئەماکەی بە سێ یەک، ئەماکەی بە سێ یەک، ئەمەشەکەی بە سێ یەک، باقەکەی دروستە. تەبعەن لە مەلزەمەکەی وتم ئەوەی کە لە پۆلە وتومە ڕاستە. چەند دانەی هەیە؟ چەند دانە degeneracy ت هەیە برادەران؟ مانە لە ئیمتحانە گرنگە، من لەوانە بۆ ئیمتحان بێتەوە. ئەمانەت هەیە یەک، ئەمە لێرە یەک وایە، ئەمە چەند دانەی هەیە؟ سێ دانە. ئەمە چەند دانەی هەیە؟ پێنج دانە. سەرجەم چەند دانەیە؟ نۆ دانە state ە هەیە بۆ یەک energy. ئەیش توانین هینەکانیشی بدۆزینەوە هەر بەو شێوازە توانی وەکو چۆن لێرە row مان دۆزیەوە دانە بە دانە و هیچ row پێنجشی بدۆزینەوە. ئێ ئەمە لێرە باسم کردووە کە بەڵحاڵ ئەگەر ژمارەکانە کاتێکە L یەک بێ L یەک بێ سێ حاڵەتە هەیە L L یەک بێ سێ حاڵەتی هەیەتەوە L یەکە L یەک بێ تۆ minus یەکە هەیە L یەک بێ minus یەکە هەیە سفر هەیە زاید یەکیشە هەیە زاید یەکی تریشە هەیە یعنی ئەمە لێرە ئەگەر L یەک بێ maximum ەکەت چوار حاڵەتە هەیە سێ دانە بۆ ئەمەیان یەک دانیشی بە تەنها ئەوە کاتە چوار کاتێکە N R ەکەت N N R ەکەت بڵێن L ەکەت سفرە یا N R ەکەت سفرە ئەوە ئەو یەکە کاتە چوار ئەمی تر لێرە تۆ کاتێک N R ەکەت ئەمە پێ ئەمە خۆی پێنجی هەیە پێش ئەوە کە ئەگەر L ئەوێ بیژمێریت مەشەکە L لە سفرەوە بۆ L ی maximum ئاوا بڵێن ئەکاتە چەند؟ L کە سفر بێ ئەکاتە یەک L کە یەک بێ ئەکاتە سێ وانە L ئەگەر دوو بێ ئەکاتە پێنج بەس ئەمە L ی maximum ەکەی تۆ چەندێکە یەکە کەەوە بۆ ئەمەی ئەم پێنجی نیە کاتە یەک زای سێ کاتە چوار لەمەیانە L لە سفرەوەی بۆ L ی maximum L N ەکەمان سێیە L ی maximum ەکەمان دووە ئەمە N ەکەمان دووە L ی maximum ەکەمان یەکە ئەمە L ەکەمان چون N ەکەمان چونکە سێ L ی maximum ەکەمان دووە کەوابوو ئەگەر L سفر بێ ئەکاتە یەک ئەگەر L یەک بێ ئەکاتە سێ ئەگەر L دوو بێ ئەکاتە پێنج ئەمەش ئەکاتە نۆ ئیتر بۆ هەموو هینەکانی تر بەڵام ئەگەر N یەک بێ L ی maximum سفرە یەک حاڵەتی هەیە یەک دانەیە ئەکاتە یەک بۆچی چونکە ها L ەکە سفرە تۆ لە سفرەوە ڕوا بۆ سفر سەروترت نییە کۆی هەموو ئەمانە number degeneracy ەکان کاتە N22 ئەگەر N ەکەی تۆ دوو بێ چوار هەیە ئەگەر N ەکەی تۆ سێ بێ نۆت هەیە ئەگەر N ەکەت یەک بێ یەک هەیە توانی تۆ ئێستا هەمان شتمان بۆ سێ ئەوەی کە پێشووتر باسمان کرد بۆ حاڵەتی سێ حەلەکەی بزانین H ەکەی دۆزینەوە لە حاڵەتی سێهەمدا ئەوش بۆ N N کە سێ بێ N سێ بێ وتمان دوو حاڵەتی بڵێن چەند حاڵەتێکی هەیە N کە سێ بێ دوو سفر یەک بۆ ئەمیان حەلێکی کاتێک کە N ەک بۆ N ی سێ کە N ی R دووە. بەڵام L سفرە. بەرێ بۆ wave function ەکە بدۆزینەوە. چیەکەی؟ ئەم. هەر ئەو ڕێکۆجن formula نووسینەوە K minus nR K زائد یەک K زائد دوو L زائد دوو. nR دووە L سفراوەتە لە جیاتی nR دووەکەمان داناوە L ەکەشمان سفر دانا ئەو term ە نامێنێ کاتێک K زائد دوو ئەی K زائد یەک دابەشی ئەی K K minus دوو K زائد یەک K زائد دوو باشە. L سفرە okay L L کە سفر nR دوو okay جوابێکی چی ئەمە جوابێکی کاتێکە K K ئەکرێت چی و چی بێ maximum ی K دووە K ئەکرێ دوای ئەوە سفر و چەند بێ سفر و یەک بێ باشە K ئەکرێ سفر و یەک بێ کەوابوو A دوو بە A یەک ئێسکانی لە سفرەکەوە دەست پێەکەین کاتێکە K یەکە کاتێکە K یەکە K یەک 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 باشە کاتە A دوو بە A دوو بە A یەک ئەمەیشە کاتە یەک minus دوو کاتە minus یەک ئەمەش لە جیاتی ئەمە یەک دانێ کاتە دوو ئەوش کاتە سێ کاتە minus یەک لەسەر شەش کەوا بوو A دوو بە A یەک کاتە چەند؟ minus یەک لەسەر شەش و ئەگەر K سفر بێ زۆر سادەیە ئەکاتە minus یەک چی ناوی K سفر بێ ئەکاتە minus یەک ئەوەتە کەوا بوو ئێستەکانی series ەکەی مامەیە maximum تا دووە ڕوە A سفر A یەک ڕۆ A دوو ڕۆ دوو لەولون بە پێی چیاتی بە پێی ئەمە هاتینە ئەم sigma ی کە لێرە هەبوو. A zero A یەک ڕۆ زائد A دوو ڕۆ دوو جا ئەگەر A zero یەک بێ یەک یەک چەندێکە کاتە minus یەک A دوو کاتە چەند minus یەک لەسەر شەش ئەوە H ڕۆمان دۆزیەوە کە لێ یعنی ئێستا ئێمە wave function مان بۆ ئەو state ە بە دروستی دیاری بۆ state ەکانی L ەکەی دیاریە کرێ بەس تۆزێ هین و درێژە مثلا ئەگەر L یەک بێ ئەوەتە ئەگەر maximum nR یەک بێ L یەک بێ ئەم ئا بۆ ئا ئەمەیە. بۆ ئەمەیە nR یەک بێ L یەکە باشە nR ەکەمان یەکە ئەوەت دایانی. AK یەک AK NR لە جیاتی L یەک دانێین لە جیاتی NR یەکمان دانا کاتە ئەمە NR یەک بێ K maximum کاتە سفر باشە ئەبێش کاتە H ڕۆ کە حسابی کاتە یەک minus یەک لەسەر چوار ڕۆ چونکە K سفرە ئەوەتە ئەها کاتە ئەوە سفرە سفرە و کاتە یەک لەسەر چوار کاتە چونکە maximum ی NR ەکەت کە یەک بوو یعنی series ەکە و فەقەت سفر و یەکی تیایە A سفر و A یەکی تیایە کاتێ یەک minus یەک لەسەر چوار ڕۆ ئەدۆزێتەوە. ئەم H ڕۆ انە بە حاڵەتی عام function ێکن پێیان associated Laguerre کە بە شێوەی polynomial یانی ئەم شێوازە پیشانی دەن کە بەندە لەسەر دوو دانە variable و بە حاڵەتی گشتی ئەم شێوازە پیشان دەدرێ m لە سفرەوە بۆ n n زائد ئالفا n minus m minus r m وە زۆر گرنگە بەس هەرو نەوتم ئاشنا بین کە پێڵێن Laguerre function یان Laguerre polynomial. یەک شتی زۆر گرنگ هەیە ئەویش ئەم probability یە probability distribution وای LOM ەکان probability distribution بۆ ئەم RNL یعنی مثلا ئەلکترۆنێکە لە ناو ئەتۆمێکایە ئەلکترۆنێکە لە ناو ئەتۆمێکایە probability distribution ەکەی چۆنە بەندە لەسەر R. بەندە لەسەر R ئەکاتە چی؟ ئەو شێوازە پیشانی ئەم R دووجای ئەهێنین ئێمە دووجای wave function نەیەکردەهین ئەیکردە probability دۆزینەوەی particle ەکە لە chapter ی دووەوە باسی ئەوە هەرەوەکەین کەوابوو ئێسەکانێ بەس ئەم هینە wave function ی ئێمە بەم شێوازەیە R دووجا RNL دووجا ئەم R دووجایە لە شوێنێکی کەوە دێ پێرە probability distribution okay. R N و L کە ئێستەکانێ لە ئەو ئالێرا ئەم هەموومان دۆزی و H ڕۆکانمان دۆزی وتمان ئەگەر ئەبێت کەڕەتی. rho L ی بکەی کەڕەتی E twenty minus rho ی دووی بکەی بۆ باقیەکەی بدۆزێتەوە بە حاڵەتی گشتی ئاوایە correspond ە لەگەڵ R n ی minus یەک E twenty minus Z R A zero n یعنی بەم شێوازە ئەنووسرێ کە A zero تەبعەن ئەمەیە H لەسەر mu C alpha. بەرزترینی L چەندێکە؟ n ی minus یەکە. n ەکەی تۆ دوو بێ L ەکەی تۆ یەکە maximum ەکەی. n ەکەی تۆ پێنج بێ L ەکەی تۆ چوارە یەک دانە کەمەکە. کەوابوو R n و L لە بەرزترین بڕەکەی مامانەوێ کاتە R n و n ی minus یەک کە ئەمە correspond ە یعنی هەموو مەسەلەنی constant ەوە هەیە لێران نییە constant ێکی تیا ئێمە ئەو constant ەمان ناوێ کاتە R n ی minus یەک چونکە ئەوە E twenty minus Z R لەسەر A zero n باشە ینی R n و L ەکەمان function شکڵەکەی بەم شێوازەیە ئەمە بێنە لێرە دایبنێ دوو جایەکەیتەوە لێ دایەنی تامان کەڕەتی ئەمە دوو جایەکەیتەوە کاتە دوو n minus دوو ئەوەی دووی دێتان پشتە کەڕەتی R دوو کەڕەتی R دووێکیشە بێ هەمانە هەمووی حەسێ بکە P R ئەکاتە شتێ لەم بابەتە ئەوەت maxi probability distribution مانەوێ ئەم probability distribution ەکەمانە ئەمانەوێ maximum ەکەی بدۆزینەوە maximum احتیمالی دۆزینەوەی particle ەکەت maximum احتیمالی دۆزینەوەی particle ەکە لە چ مەودایەکەیە مەزایانەوە حتمما نەبێ ground state بێ سی دۆزینەوە تەماشاکەن کاتە dPr بە دایە تاشین کاتە ئەمە بۆ دای بتاشە دوو term ە سەرەتا ئەمە داتاشی کەڕەتی ئەمە ئەمجار ئەمە داتاشی کەڕەتی ئەمە و ئەمە ئەکەین ئا ئەمە هاوبەشە وەریەگرین ئەوە خۆ ناکاتە سفر قەت ئەبێ ئەمە بکاتە سفر وەختی کە تۆ maximum ی بڕێ بدۆزیتەوە یعنی داتاشراوە یەکسانەکەی بە سفر ئەمەش کە ئەم لەو لایەکی پێ بکەی نەتیجەکەی تۆ کاتە ئەمە R یەکسانە بە n دوو A zero لەسەر سێ کە ئەمە هەر هەمان شتە کە بۆ هەردۆزیەوە کە maximum ە کە maximum ی distri maximum دۆزینەوەی particle ەکان لەو شوێنانە هەیە لێمان هەیە. ئێستا یەک شتی سادەتر free particle بۆ کۆتای ئەم chapter ە. Free particle برادەران ئەمەیە یعنی ئەمە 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 radial radial ەکەت نەبوو. Free particle یعنی V R سفرە. Free particle particle ە free یە کە هیچ potential ە کار ناکاتە سەری ئەو پیاڵان free particle کە V R سفرە و particle ەکەت free یە. لە particle in flux ە particle ەکەت free نیە چونکە particle ەکەت ئەملاولاگە potential ەکە infinity یە بەس کە potential بە تەواوی سفر بوو یعنی free یە. ئەوەت ئێستا بوو بەمە. ئەمە یەک تۆز یاری پێکەین ئەم لەولایەکی پێکەین نەتیجەکەی تۆ ئەبێ بەمە. ئەم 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 تۆزی ئەم گۆڕانکاریەشە دەین ئەمە دۆزینەوە کاتە ئەمە باشە دێین یەک گۆڕانکاری تریشە دەین لە جیاتی R rho ئەم U بەکارێن U rho کاتە rho R rho دوو جار دایە تاشینم جار لێرە دایەنینەوە و نەتیجەکەی تۆ ببم. ئەگەر L سفر بێ ئەکاتە ئەمە ئەمە harmonic oscillator ە جوابەکەی تۆ کاتە sine ی rho cosine ی rho. ئەی R ەکەی تۆ کاتە چەند؟ کاتە sine ی rho لەسەر rho cosine ی rho لەسەر rho تەبەن بۆ R zero. لە بۆ L ئەمە بتەوان بۆ L ی سفر بوو ئەمە کردیتە ئەمە کاتە sine ی rho ئەمە بۆ ئەمە ئەمەسە wave function ی radial wave function ی free particle ە sine ی rho بە rho cosine ی rho بە rho. In general چیمان هەیە؟ Spherical in general بۆ هەر rho یێ ئەکاتە ئەمە کە پێڵێن spherical Bessel function یان Bessel function ی گۆیی. G L rho کاتە minus rho twenty L یەک لەسەر rho d بە d rho L sine ی rho rho. هەدەفمەوە بووە لەگەڵ Bessel function ە ئاشنا بن کە لە زۆر شوێن فیزیا application ی هەیە. ئەمە بەم شێوازە دۆزیمانەوە. باشە ئەمە بۆ free particle دۆزرایەوە. ئەمەیان پێڵەن regular solution کە sine ی rho بە rho یە، ئەمەیان کە cosine ی rho بە rho یە پێڵێن irregular solution. لێرەشە ئەمەیان irregular ە ئەمە regular ە. بۆچی ئەمە irregular ە؟ چونکە ئەمە گەر لە rho یەکسانی بە سفر کات infinity، بەس لێرە rho یەکسانی بە سفر ناکات infinity، چونکە سەرەوەشەکە بە infinity کات سفر لەسەر سفر کە ئەمە بێت limit ێک limit ەکەی حەسەب بکە کە مەعمولەن لەمام ئەما کاتە یەک، بەس ئەمە ناکاتە. یان کردی infinity. بۆ خاتر ئەمە بەماڵن irregular، ناڕێک، ئەماڵن regular، ڕێک. بەماڵن spherical Neumann function یشی پێڵێن ئەمە بەم N N. یەک مثالێکی سادەی تر بە بەکارهێنانی ئەمە، مەسەلەن particle in an infinite sphere، یعنی گۆیەکە لە ناو گۆکە potential سفر، لە دەرەوە infinity یە. R بچووکتر یەکسان بێت لە a کاتە سفر، کاتە infinity، کاتێک R طبعا ئەمە یعنی کاتێک R کە سفر بێ یعنی ئەمەی تر، یعنی جوابەکە چییە؟ Bessel function ەکان. یعنی جوابەکە دەکاتە چی؟ I rho کاتە JLKR، چونکە من لێرە ئەم KR، بۆچی KR؟ چونکە ئەمە لێرە بە بە پێ rho نووسراوە. Rho کە تۆ چییە؟ Rho کەی تۆ یەکسانە بە KR، وانە؟ ئەو خاتریەوە بە پێ rho کاتە Bessel function. یعنی جوابی ئەمە کاتە بەسەر ئەو ئەیشە constant ە بۆ normalization ە. لە کووا کاتە سفر؟ ئێستا ئەگەر ئەلکترۆنی لەویا بێت لە کووا ئەمە JLK کە بۆ ئەنرژیەکەی بدۆزینەوە. باشە، بۆ ئەنرژیەکە بدۆزین لە کووا کاتە سفر؟ طبعا حەلی ماسان ئەمە بە دەست حالت ناکرێ، خشتە و شتی هەیە بە حاسیبە و کۆمپیوتەرۆمانە حەسێ بکرێ ئەدۆزرێتەوە، بەس بە حاڵەتی گشتی بەم شێوەسێ. Wave function ەکەی تۆیش ئەمەیمان کە ئەمە بەشە radial ەکەی بوو، ئەوەتە دامان ناوە، بەشێکی هینیشی هەیە، بەشێکی تۆ لێ کەی ها function ە بێت لە N و L، لە N ئەمە L ە، ئەوە N ە، K یەکەیش خۆی index ێکی لە N و L ە بێەوەتە بەشی Y L. ئەمەکەشی هەمیشە بهێنینەوە شوێنەکەی خۆیەوە هێنامانەتەوە. ئەمە wave function ەکەیەتی، ئەوە ئێنەرجیەکەیەتی. ئەم ئێنەرجیە بە شێوەی ئەزممونیە، یعنی بڵێن لە سەری خشتەکانەکەی وا دەرەچێ. خشتەکەی لە کتێبەکە هەیە، بڕێکی ئاوا دەرەچێ، ئەوە نییە کە بزەبە لێرەوە بیدۆزینەوە، چونکە هەدەفەکە دۆزینەوەی ئەمەیە. لێرەمە کە یەکسانەکەین بە سفر، ئامانجەکە دۆزینەوەی ئەمەیە، بەس بۆ ئاسانیان بەدەست حل ناکرێ.